ئەوە ئێستا ئێمە لەسەر بابەتەکە قسە ئەکەین، زیاتر ئەچینە ناو بابەتەکەمانەوە بۆ ئەوەی کە بزانین ئەمە مەترسی هەیە یاخود نا، تا چەندە جیهان بەرەو مەترسی ئەڕوات، تا چەندە ئەمە پێشکەوتنێکی باشە، ئیتر مرۆڤ ئیسراحەتە بێت. چونکە ئەگەر بە بەسیترین نمونەکان دەست پێ بکەین، بۆ نمونە قاپشۆرێک یاخود بۆ نمونە جل شۆرێک پێشتر کە نەبوو، بە ئەستەم خانمانی ماڵەوە کارەکانی ناو ماڵیانە کرد، بەڵام لە دوای ئەوەوە کارەکان زۆر ئاسان بوون. ئایا بزانین بەم ئاسانیە ئەڕواتە پێشەوە یاخود نەمەترسێ بۆ سەر ژیانی مرۆڤ؟ کەیوان حەسەن، ڕاوێژکاری تەکنەلۆژی، ئەم بەیانە میوانی ئێمەیە. بەخێرهاتی سەرسەر و سەرچاوان، بەیانیەکی پڕوزەت بۆ ئەخوازم. بەیانیتان باش. بژی، سپاس دەکەم کاک کەیوان. تر کاکە کەوان، زۆر زۆر جیهان بەرەو پێشکەوتن ئەڕات، ڕۆژ بە ڕۆژ تەکنەلۆژیا بەرەو پێشەوە ڕات، هەر لە مۆبایلە زیرەکانی کە لە بەردەستمانە. ساڵی مۆبایلی زیرەک پێشتر مۆبایلێکی بچکۆلە بوو، چەند ڕقەمێک تەلەفونێک بوو، دواتر بوو بە مۆبایل. وردە وردە بینین ئەمە کاراسانی زۆرمان بۆ کات، لەگەڵەوەشە مەترسیشی هەیە. جارە با بین بزانین باسی هۆشی دەستکرد بکەین یاخود زیرەکی دەستکرد بکەین. زیرەکی دەستکرد خۆی چییە و سوودەکانی چی؟ زۆر باشە، بەیانیتان باش، سپاس بۆ دەرفەتە. ئەگەر بێت و پێناسی زیرەکی بکەین، تەوان زاناکان کۆکن لەسەر هەندێک پێناسە و هەندێکیش ناکۆکن لەسەر هەندێک پێناس. بە شێوەی گشتی زیرەکی واتە هەر بابەتێک دەرخ نەکرێ، ینی لەبەر نەکرێ، باشە بتانین گشتاندنی لە بۆ بکەین، ئەوە پێی دەگوترێت زیرەکی. زیرەکی دەستکردە خۆی، ئەگەر باسی مێژووی مرۆڤایەتی بکەین، لە سەرەتای دروستبوونی مێژووی مرۆڤایەتی هەتاوەکو 300 ساڵ بەر لە ئێستا، مرۆڤ تەنها بە یەک قۆناغ تێپەڕیوە. لە دوای 300 ساڵ بەر لە ئێستا، کە مێژوەکی نزیکە بەدەر لەوەی کە مێژوو مرۆڤایەتی کۆنە، شارستانیەت پەرەی سندووە و دواتر ینی لە کۆی مێژوو مرۆڤایەتی تا ئێستا دوو جار جیهان وەچەرخاوە لە بۆ قۆناغی نوێ، لە بۆ قۆناغی شارستانیەت. ئێستا لە ساڵی 2003 هەتاوەکو ئەمڕۆ جیهان بە شێوەکی گشتی و خێرا زۆر زۆر بەرەو پێش بچ. زیرەکی دەست کرد مێژوەکی ئەوەندە کۆنی نییە، لە ساڵی 1950 کە ئەوەندە دوور نییە، پێشبینی ئەو کراوە کە ئامێرەکان ئۆتۆماتیکیان یان خودکارانە کۆمەڵک فرمان و کردار ئەنجام بدەن. و لە ئێستادا زیرەکی دەستکرد بە دوو قۆناغ تێپەڕێ. قۆناغی یەکەم زیرەکی دەستکرد بەرتەسکە، ئەوەش باز دەکەین ئینشاءاللە. قۆناغی دووەم کە ئێستا کاری لەسەر دەکرێت زیرەکی دەستکردی گشتی. زیرەکی دەستکردی بەرتەسک ئەو ڕۆبۆتانەیە، چونکە ڕۆبۆت مەرز نییە تەنها لاشەی هەبێتن، ڕۆبۆت هەیە programming دەکا. مەسەن لۆ منە نمونەک بێنینەوە لۆی زۆر وازح بیتن، کۆمپانیای فەیسبوک گەورەترین کۆمپانیا لە جیهان، باشە یان بە بەراورد لەگەڵ ڕێژەی بەکارهێنانی تەنها 10,000 کارمەندی هەیە. لە هەمان کات ڕۆژانە ڕۆبۆتەکان کار لەسەر سەرجەم سکاڵایەکان یاخود سەرجەم ئەو پۆستانە دەکەن کە لە فەیسبوک دەکرێت. ئەوەشمان بیربی ئەوەندە خێرایە، بە خێرایی ڕووناچی پۆستەکان دەخوێندنەوە. زۆر جار ئەمە لە مەجای تەکنەلۆژیایش دەکەین، زۆر جار پۆستەک دەکەی لە social media کێشەشت نییە، بەڵام ڕای دەگیرێتن لە بەرەوەی ڕۆبۆت ڕایگرتێ. ئەگەر بتەوێت سکاڵا بکەیت، قۆناغی دووەم، اینجا ئەو کات مرۆڤی ئاسایی وەڵامی comment ەکان دەداتەوە. باشە، با لەوەوە باس بکەین کە ئێمە گوتمان سوودەکانی چۆن کار ئاسانیەکەن، لە لایەکی تریشەوە ئەوە دەستی هێز و دەستی کاری مرۆڤایەتی لە کارەکان کورتترەکەن. بۆ نمونە باسی فەیسبوکت کرد کە چەند کۆمپانیاکی بەرفراوانە، کەچی بە گشتی 10,000 کارمەندی هەیە، لە بری ئەوە ڕۆبۆت کارەکە. جگە لەمانە لەناو راپۆرتەکە باسمان کرد تەنانەت کارە پزیشکیەکانیش ڕەنگە ساڵانێک بێت کە باسمان کرد لە 53ەکان ئیتر دەستی پزیشک لە چارەسەرکردنی مرۆڤانە بێت. ئێستاش بەشێکی بینین کە بۆ نەشتەرگەریەک تەنیا ئامێرێک دوو کونە ئەچێتە زانم گورچیلەکانەوە، دڵە یاخود هەر شوێنەکە، بچووکردنەوەی گەدەی، ئەمانە هەمووی بۆ جۆرە ئامێران ئەکرێت. ئەمە تا چەند بۆ مرۆڤایەتی مەترسیدارە کە ڕۆڵی ئێمە نەهێڵێت، هەروەکو ڕۆبۆتەکان خۆشیان کە گفتوگویان لەگەڵاکرێت هەڕەشەمان لێکەن، ئەڵێن ڕۆژێک دێت کە ئێمە ئێوە ئەسڕینەوە، وەکو چۆن لە. باخچەی ئاژەڵان ئاژەڵ ئەبیرێت ئێمە دێین ئێوە ئەبینین لە باخچەیە کە باخچەی مرۆڤەکانە ئەڵین ئەمانە سەردەمانێک ژیاون لێرە. ڕاست. بابەتێکی گرنگ لەسەر لایەنی پزیشکی دەمێ باسی بکەم کە لەوانەیە خودی پزیشکانیش زۆر شارەزایان لێی نەبی لێرە دەمێ باسی بکەم ئەمە هەمومان شارەزاین لە گوگڵ کە گوگڵ هەر text ە چیتە دێ ئۆتۆماتیان بە دوای ئەو text ە دەگەڕێ کە خودی خۆت پێت داوە بەڵام لە ئێستادا کەوان بەس من با ئەوە ڕوونکەمەوە بۆ بینەر کە وا ئەڵێم ئەمە قسەی من نییە قسەی هان یەکێک لە ئەو ڕۆبۆتانەیە کە دروستکراوە ئەو هەڕەشە باسی دەکەین باسی دەکەین بە کوردی ئەوەی دەمێ ئاماژەی پێ بکەم کە پزیشکەکان هەتا پزیشکەکانی کوردستانیش بتان ئیستفادەی لێ بکەن ئێستا ئێمە هەموو ئەو کەسانی کە کار دەکەین ئەگەر بمانەوێ زانیارێک وەرگین دەڕۆین لە گوگڵ search ی دەکەین ئێستا وێبگەڕێکی تر هەیە بەناوی GPT-3 کە تایبەتە بە پزیشکان. GPT-3 یعنی ئەگەر گوگڵ ڕۆبۆتەکی دەستکردی زیرەک بیتن بەڵام زیرەکی وەسەت مامناوەند بەڵام GPT-3 زیرەکەکی زۆر خێرا و زۆر زۆر گشتیە. داوای text ت لێ ناکا. GPT-3 هەموو ویکیپیدیای خوێندۆتەوە، هەموو ئینتەرنێتی خوێندۆتەوە، هەموو ماڵپەڕەکانی خوێندۆتەوە، ئەوەندە خێرا کار دەکا داوای هەر تایبەتمەندێکی پزیشکی هەر چارەسەرێکی پزیشکی لێ بکەی ڕاستەوخۆ بەپێی ئەو زانیاران خێرانەی کە هەیتی ئۆتۆمات چەند بۆدا ئەوە جیاوازەکەی چە لەگەڵ مرۆڤ مرۆڤ بە شێوەی گشتی خدای گەورە مێشتی مرۆڤی وا دروست کردە لە حەفت ژمارە زیاتر توانای نییە دەرخی کاتن یان ئێستا لۆ ژمارە موبایل حەف دانراوە لەبەر ئەگەر هەشتەمت پێگوت ژمارەی کۆتایی لەبێر دەستێتەوە باشە وەکو مەترسی مەترسی نییە ئەمە وای نابینین پێم ئەسڵان پێمان باشە کە شتی وا هەیە بە نمونە مەترسیەکەی لەوەیە کە پزیشکەکان کۆمەڵک لایەن هەیە لە پزیشکی تەنها ئەو پزیشکانە دەمێننەوە کە لە نەشتەرگەری و لە case ە قوڕسەکان دەتوانن ڕۆبۆت دەستی پێ ناگات. باش کاک کەیوان لە لایەکی ترەوە جەنابت ئەڵێی مەترسی نیە بەڵام گەورە پرۆفیسۆرانی وەکو ستیڤن هاکی باسی وا کات کە ڕۆبۆت مەترسیەکی زۆر گەورەیە بۆ سەر ئیلۆن ماسک یەکێکە لەوانەی کە خۆی بە بەردەوام خەریکی دروستکردنی ئەو جۆرە ئامێرە زیرەکانن و باسی مەترسیەکانی ئەکات کاتە مرۆڤ بەبەستی چییە سوور ئەزانێ شتێک مەترسیدارە ئەگەر بەو بەو سنوورە چۆن ئەڵێ پانتاییەکی زۆری بەرفراوان داگیر بکات لە لایەکی تریشەوە ئەڵێ باشە. ئیلیۆن ماسک زۆر وتەی هەیە تەمان زانایەکان هەموو وتیان هەیە لەسەر قسەیان هەیە لەسەر ڕۆبۆت لێرە مەترسێکە ئەوەیە پێشبینی دەکرێت لە دە ساڵی داهاتوو ئەو مەترسیەی کە لەسەر زیرەکی دەستکرد هەیە بە یەک جاری بستە قۆناغی پەرەسەندنی کۆتایی کە زۆر جار وا بیر دەکەن و دەڵێن لە دوای زیرەکی دەستکرد تەواو هیچ هیچ پێشکەوتنی دی نایە تەواو ئەوە کۆتا مەترسیەکە لەسەروەیە مرۆڤ بە زیرەکاتی خۆی دەتوانێ ڕۆبۆتەک مبەرمج بکاون یا پرۆگرامی بکاتن ترسەکە لەسەروەیە کە ئەو ڕۆبۆتە لە کۆنتترۆل دەربچێ ئەو وا بکە کە دەست بەسەر مرۆڤدا بگرێت. وەکو ئەوەی کە لە کۆمپانیای فەیسبوک ڕوویدا مارک زۆکربێرگ بە خێراترین کات ئەو دوو ڕۆبۆتەی کوژانەوە چونکە خەریک بوو بە زمانێک قسەیان دەکرد کە کۆد بوو مرۆڤ لێی تێناگەیشت. بە زمانێکی جیاواز قسەیان دەکرد و پێشبینی ئەویان دەکرد کە ئەوان وایان حیساب کرد کە ئەوان بە نیازی شتێکی ترن بزڵە شتێکی ترن لە خارجی ئەو programming ەی کە ئەوان کردویانە. باشە کاک کەیوان ئەگەر وا بێت ڕۆبۆتەکان هەستیان هەیە وەکو ئەوەی کە سۆفیا ئەو ڕۆبۆتەیە کە دروست کراوە تەنانەت لە وڵاتی سعودیەش وڵاتی نامەی وەرگرت لە چاوپێکەوتنێکیشدا وەڵامی زۆر شتەکانی ئەیایە و بە هەستیش وەڵامی ئەیایەوە مرۆڤ کاری کردوتە سەر ئەوەی کە ڕۆبۆت دروست بکات کە هەستی هەبێت. هەتاوەکو ئێستا هیچ ڕۆبۆتێکمان نییە وەکو مرۆڤ هەستی هەبێتن پێشبینی دەکرێت لە دوو دەیەی داهاتوو مێشکی مرۆڤ بخرێتە سەر ڕۆبۆت. مادام مێشکی مرۆڤ لەسەر ڕۆبۆت نییە کەواتە لە ئێستادا هیچ ڕۆبۆتێک نییە لە جیهان بەپێی ئەو داتایانەی کە هەیە وەکو مرۆڤ هەستی ڕاستەقینەی هەبێ هەست بە گەرما بکە هەست بە ینی بە کورتتر ئاگایی هەبی هیچ ڕۆبۆتەکمانی ئاگایی بەڵام بەپێی ئەوەی کە ئەوەندە کار لەسەر ئەو تەتویر و پێشکەوت نەکرا وا کرایە کە فێڵ لە بەرامبەر بکرێ وا حساب بکرێ کە ڕۆبۆت هەستی هەیە لە هەمان کات هەستی نییە تەنها وا پرۆگرام کراوەکە هەستەکەت نیشان بداتەوە بە شێوازێکی تر. باشە ئەگەر ئەو کەسانەی کە حەز بە دنیای تەکنۆلۆژیاکەن یەک search لەبارەی بۆ نمونە سۆفیا بکەن لە یەکەم ڤیدۆی کە دەرکەوتنەکەی بوو کە ئەو کەسێک کە دروستی ئەکات سڵاوی لێ ئەکات. سۆفیا وشەیەک ئەڵێت یاخود ڕستەیەک ئەڵێت باسی واکات ئەڵێ فڵانە کەس وای وت خۆیشی لە عەینی کات ئەڵێ خۆ من هەر ئێستا لە دایک بووم چۆن من ئەو شتە ئەزانم. واتە مرۆڤەکان هەموو ئەو زانیاریانەی بۆ داخڵ ئەکەن یان شتێک هەیە کە ئەتوانێت بیجوڵێنێت و کۆنترۆڵی ئێمەی پێ بکات یان لە ڕابردووی ئێمە بزانێت لە کولتوری ئێمە بزانێت کە مرۆڤین. بەڵێ بێگومان پەرەسەندن هەرچەند بڕواتە پێش هەتا هەتایە ئەوە بڕایتەوە مەوزوعەکە هیچ کەسێک لە مرۆڤ زیرەکتر نابێت ئەوە بەلایەک مەسلەی ڕۆبۆت هەر قسەک بکە هەر ئاماژەیەک هەر هاتوچوونەک هەر حەڕەکەیەک کە ئەمە interest بین پێی ئەو دڵنیا بە لەلایەن مرۆڤەوە لەلایەن مرۆڤە زیرەکەکان یان داهێنەرەکانەوە کە پرۆگرام کراوە لۆیە ینی ئەوە ڕوون بیتن هەر حەڕەکەیەک و هەر قسەیەک پرۆگرام کراوە شتەکی زۆر زۆر normal ە. ئەو کەسانەی کە زیاتر لە ناو تەکنەلۆژیا کار دەکەن لەوە تێدەگەن کە ئەو کارە کارەکی پرۆگرام کراوە و شتەکیش مهمە کە دەمێت لێرە باسی بکەم پێم باشە هەمومان اینجا شەرت نییە کە لە سێکتەری تەکنەلۆژیایش بێ پێم باشە هەمومان هەتاوەکو منداڵێکی سەرەتایی هەتاوەکو کەسێکی قۆناغەکانی ناوەندی و زانکۆوانە پێویستە هەمومان یەک لە زمانەکانی programming بزانین لەوەی ژیانمان ئاسانتر دەبیت. مەسەلەن ئەمە دکتۆرەکمان هەیە لێرە دکتۆرەکی گەنج کە ناوی هونەر ئەحمەدە لێرەوە ڕێز و خۆشەویستیم لە بۆی هەیە ماستەر دکتۆرایەکەی لەسەر مێشک لە زانکۆی کامبرێج تەواو کردووە ئێستا کار لە هەولێریش دەژیتن لە سێکتەری پزیشتیش دەکا پزیشتیشە ئێستا کار لەسەر مێشکی مرۆڤ دەکا چۆن ڕەبتەکە چییە؟ جیاوازی لە نێوان مێشکی مرۆڤ و مێشکی کۆمپیوتەر یاخود مێشکی ڕۆبۆتە ئەو دووە وا بەراورد دەکا و ئەکیدم کە لە لەو نزیکانە داهێنانە چونە لە کوردستان دروست دەکات. ئێستا لە لایەک لە وێنەکانەوە کە جەنابت گفتوگۆکەی لە لایەکی ترەوە ئەبینین بۆ مرۆڤ کاراسانێکی زۆریش ئەکات ڕۆبۆتەکان. بۆ نمونە لە زەوی زارێکی گەرما و لە کەشێکی گەرما ڕەنگە کەسێک نەتوانێت خەریکی کاری کشت و کاڵ ببێت یان ئەو کۆمەڵە کەسەی کە پێشتر ئەو کاریان کرد ئێستا زۆر بە ئاسانی بە کۆمەڵە ڕۆبۆتە کرد یا بۆ نمونە ئەمانەی کە لەبەر دەستی من ئێستا من ئاسایە دەستیان بۆ برمانە هیچ ناکەن سۆفیانی ئەمانە سۆفیانین ئەمە بۆ نمونە ڕۆبۆتێکی لەم شێوەیە ئەمە بۆچی بەکارهێت نمونەی چین ئەمانە؟ زۆر باشە ئەو ڕۆبۆتانە هەروەکو گوتم زیرەکی نیمچە دەستکردن باشە programmer ەک دێ کۆمەڵێک پرۆگرامی بچووک کۆمەڵێک کاردانەوە و پەرچەکرداری بچووک لەسەروانە جێبەجێ دەکات بە نمونە دەست جوڵاندن سڵاوکردن وتنەوەی چەند وشەیەک یاخود چەند ڕستەیەک ئەوانە نمونەن لەوەی کە بڵێین ڕۆبۆت ڕۆبۆتەکان بەڕێگاون بەڕاستی چونکە لە ماوەی داهاتوو دڵنیاین لەوەی کە کۆمەڵک پیشەش مەترسیان لەسەر دەبێت مامۆستایەتیە بەڵێ کاری پێشکەشکاری کاری پێشکەشکاریە کە لە ئێستا پێم وایە لە کوردستان بەم نزیکانە کەناڵێک دادەمەزرێتن زۆربەی زۆری بەشەکانی لەلایەن ڕۆبۆتەوە بەڕێوە دەچێت هەتا کامێرەمانەکان مثلەن پیشەکمان هەیە پیشەی ئەندازیاری تەلارسازی ئێستا کۆمەڵێک پرۆگرامی زۆر پێشکەوتوێ دەتانی چ بکاتن دەتوانی هەموو باڵەخانە سادەکان دیزاین بکاتەوە مادام بتانی ئەو قۆناغە بکە کەواتە قۆناغی دوم دەتوانێت کارە قورسەکانیش بکە پیشەکمان هەیە وەکو پارێزەری پارێزەری لە قۆناغی داهاتوو هەموو ئەو کارانێک کە ڕۆتین و ڕۆژانە بەڵگەنامەی فەرمی بتوانێت کۆمەڵک ستەی پێ بکرێتن ئەو لەلایەن ڕۆبۆتەوە دەکرێت بە نمونە حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوو عەریزە نووسی دەستی نەهێشت بۆ ئەلیکترۆنی ئێستا عەریزە نووسین لە ڕێی ئەلیکترۆنیە مەسەلەن کۆمەڵک پیشەی تر هەیە بە نمونە ئەفسەر و پۆلیس و ئەوانە لەمە بەدوا پۆلیسی هاتوچۆ پۆلیسی هاتوچۆ لەمە بەدوا کاریان زۆر لاواز دەبێت بەڵام هەموو ئەو کارانی کە باسییان دەکەم هیچیان نییە کە لە ناو بچن نەخێر هەمویان دەمێننەوە بەڵام تەنها ئەوانەی کە لە سەروی پسپۆرەکانی خۆیانەوە کار دەکەن و زیرەکیان زیرەکترە لە زیرەکی دەستکرد. باش با بێینەوە ناو کوردستان. بەڵێ. بزانین لە ناو کوردستان تا چەندە دەرفەت فەراهەمە، دەرفەت ڕەخسێنراوە بۆی کە ئەو خوێندکارانی کە IT ە خوێنن ڕۆبۆتی لەو شێوە سەباسی دکتۆر هونەر ئەحمەدت کرد کە کار بۆ ئەوە ئەکات کە مێشکی مرۆڤ لەسەر ڕۆبۆت دابنرێت کاتە لە کوردستان تا چەندێک ئەم بوارە ڕەخسێنراوە خەڵک لە بواری IT لە بواری تەکنەلۆژیا بتوانێت سوود وەربگرێت و هەروەها زانیاری زیاتریشی هەبێت زانیارەکان تا چەند لەبەردەستن. بەڵێ. کە دەڵێن کوردستان و لە چ قۆناغێک بێگومان دەبێت لە قۆناغی زانکۆ و یاخود لە قۆناغی پێش زانکۆ. بۆ نمونە لە وڵاتان قوتابیانی سەتایی بەلایەنی کەم فێری بەرنمەیەکی بچووک دەکرێن لۆی ئەنی چەند کۆدەچیان فێر دەکەن لۆی بتانن ئەلەل ئەقل بتانن یاریەکی بچووک دروست بکرێن. ئێمە لە هەموو زانکۆکانی کوردستان بەداخەوە لە هیچ بەشێکمان نییە بە ناوی بەشی roboting یان بە ناوی بەشی ڕۆبۆت یان بە ناوی بەشی زیرەکی دەستکرد کە ئەوە گەورە وڵاتانی دیکە هەیە و مەرجیشە. بەڵێ بەڵێ هەیە. بە نمونە پێشووتر لە ساڵی 1950 کە بۆمبی ئەتۆمی دروست کرا، باشە وای کرد کە ئێستا جیهان لە ئێستادا کام وڵات زلهێزە؟ ئەو وڵاتێک کە لە سەرەتادا بۆمبی ئەتۆمی دۆزیەوە ئێستا باڵادەستترین وڵاتە. ئەو قۆناغە تێپەڕی، ئێستا باڵادەستترین وڵات دەبتە وڵاتە کە بەڕاستی زیرەکی دەستکردی گشتی دروست دەکات. چین، ئەمریکا و لە هەمان کات فەڕەنسا یەک لە وڵاتانەیە کە مەلاین دۆلار سەرف دەکەن لۆ ئەوەی ببنە یەکەمین وڵات لەوەی دەستکردی زیرەکی دەستکرد بدۆزنەوە، هەر وەکو بۆمبی ئەتۆمی چۆن دەست بەسەر جیهاندا دەگرن لە ڕێی زیرەکی دەستکردەوە دەست بەسەر جیهاندا دەگرێت. لە کوردستان ئەو شتانەمان نیە، پێویستە لە زانکۆکان بەڕاستی و لە خوێندنگاکان، ینی بەدەرەوەی بگەیە قۆناغی زانکۆ لە خوێندنگاکان و پرۆسەکە زۆر زۆر ئاسانە. ئێمە دەیان دەرچووی زانکۆمان هەیە، دەیان دەرچووی پەیمانگامان هەیە کە لە بەشی تەکنەلۆژیای زانیاری، IT، engineering، software، هەر کام لەوانە دەتوانن ئەگەر لە هەفتەی یەک محازەرە بدەنە ئەو قوتابیانەی کە لە قوتابخانە سەرەتایەکان و ناوەندەکان و ئامادەیی و زانکۆ تەنها هەفتەی یەک پرۆگرام بدەن لە کۆتایی کە دوایەوەی لە زانکۆ دەردەچی یان لە پەیمانگە دەچی، بێگومان زۆر جیاوازی هەیە لەوەی کە ئێستا بە سادەیی زانکۆ تەواو دەکات. باشە ئەگەر بگەڕێینەوە بۆ سەردەمێکی زۆر کۆن، ئەو کەسەی کە چەکی کلاشنیکۆفی دروست کرد، چونکە ئێمە هەر بە هەڵاڵین کلاشینکۆف خۆی کلاشنیکۆفە، کلاشنیکۆفی دروست کرد، دواتر باسی ئەوەی کردی ئەگەرم زانی کوشت و کوشتارێکی زۆر مەترسی ئەبێت قەت دروستم ناکرد. ئێستا ئەوەی کە بیری لێ ئەکرێتەوە بۆ ئەوەیە کە دنیای مرۆڤایەتی ئاسانکاری بۆ بکرێت، یاخود مەترسیەکانی ئەوەن کە بۆ نمونە درۆنێک ئەتوانێت بەبێ ئەوەی کە هیچ کەسێکی لەگەڵا بێت بۆ شوێنێک موشەکێک فڕێ بدات، یاخود ئۆتۆمبیلێک بەبێ کە سەرنشینی تیابێت بۆی بەبێ کە شۆفێرێکی تیابێت خۆی بک بە شوێنێکا و کارەساتێک ڕوو بدات، بۆ نمونە کارێکی تیرۆریستی ڕوو بدات. ئەمانە بۆ ئەوە ئەکرێن کە کاراسانی بۆ مرۆڤ بکرێت، یاخود دواتر وەکو دروستکەری کلاشنیکۆف پەشیمانی بەدواوە بێت. بەڵێ بێگومان هیچ شتێک لە ژیان ئللا لایەنی خراپەی نییە، ئللا لایەنی باشەشی نییە. پێم وان نییە مرۆڤێک ئەوەندە داهێنەر و زیرەک بێت بتوانێت ڕۆبۆتێک دروست بکە لە کۆتایی ئەوەندە خراپ بێ کە ئەو ڕۆبۆتە لە بۆ لایەنی خراپی بەکاربێت. بۆ نمونە ئەگەر 5 ساڵی داهاتوو ئینشاءاللە ئەگەر خوا تەمەنیدا کاتژمێرێکی زیرەک بەڕێوەیە، هیچ کەسێک لەمە بەدوا تووشی کانسەر شێرپەنجە نابێت، هیچ کەسێک تووشی جەڵتەی دڵ نابێت، لەبەرەوەی ئەو کاتژمێرە زیرەکە لە یەکەم ئاماژە یەکەم curve ی دڵت ئەگەر بەرز بۆ بەناڕێکی ئۆتۆماتیان بە notification ئاگادارت دەکاتەوە کە کێشەکی بەڵێ بڵێ کێشەکی نائاسایی لە ناو تەندروستێ دەتوانی چارەسەری بکەیت. لە خۆشمان پزیشکان هەمیشە ئەو قسە دەکەن، دەڵێن لە stage ی یەکەم ئەگەر کەسێک توانی چارەسەر وەرگریتن ئەوە تووشی case ی خراپ نابێت. کەواتە پێم وایە کاتژمێرێکی زیرەک مرۆڤایەتی بپارێزی، دڵنیام کە هیچ زانایەک بیر لەوە ناکاتەوە ڕۆبۆتێک دروست بکاتن لە بۆ شخصی خۆی بەکاری بێنێت، چونکە ڕۆبۆت جیاوازە. دیسان دەڵێم ڕۆبۆت جیاوازە لەگەڵ مرۆڤ، ینی ئەو دووشتە نابی تێکەڵ بکەین. تەنها مرۆڤ دەیەوێ ڕۆبۆتەکان نزیک بکاتەوە لە زیرەکی خۆی. بە کورتیش دەتانم بڵێم جیاوازی نێوان ڕۆبۆت و مرۆڤ چییە؟ زۆر بە کورتی مرۆڤ توانای دەرخکردنی نییە. مرۆڤ هەتا یادەوەریە تاڵەکان و ناخۆشەکان هەبێ، یادەوەریە شیرین و باش و زانستەکان لە مێشکی نامێنێتەوە. یادگارێکی عاتفی خەماوی لەناو مێشکی دەمێنێتەوە بە بەراورد لەوەی کە دەیان خۆشی هەیە. لەوێ زۆر جار مقابلە لەگەڵ کەسێک دەکەن یان چاوپێکەوتن دەکەن، دەڵێ لە ژیانم هیچ خۆشیم نەدیت. وایە. لە ئەسڵدا وانەیە، لەبەرەوەی مێشکی مرۆڤ وای کردووە. کە یادەوەریە تاڵ و ناخۆشەکان زۆرتر لە مێشکی بمێنێتەوە لۆیە ئەو قەرارە دەدات. زۆر باش هەروەکو خوای گەورەش ئەفەرمێت ئێمە بە شێوەیەک ئێوەمان دروست کردووە کە ئەو شتێکە خۆمان علممان پێداون دەیزانین ڕەنگە زۆر زیاتر لەوەش بزان بەڵام هەرەوەندێک کە خوای گەورە ئێستا کە بیری لەکەیتەوە کە ئەو علمێک کە خوای گەورە دایەتی ئێمە ڕۆبۆتێک دروست دەکەین کە خەریکە چۆن ئەڵێ غەلەبە بەسەر خۆمانا کە خەریکە زانی یەک شت زۆر زۆر مهمە مەسەن ئەمن ئەگەر خوێندنم تەواو کردیە زانکۆم تەواو کردیە چەندین بڕوانامەم بەدەستهێنایە چەندین پسپۆڕیم وەرگرتیە چەند ئەزموونم هەیە چەند کارم هەیە کە لە ژیان نەمام منداڵەکەم ناتوانێت لەسەر ڕێچکەی من بڕوە دەبێت ئەویش بە هەموو قۆناغەکان تێپەڕ بێت ئەوە لە مرۆڤایەتی بەڵام لە ڕۆبۆت زۆر نۆرماڵ ئەمە کاتێک ڕۆبۆتێکمان دروست کرد بەو هەموو ماسفاتە زۆر ئاسایە دەتوانین کۆپی بکەین لە بۆ هەزاران ڕۆبۆت. بەڵێ. ئەوە جیاوازەکەیانە. کاک کێوان شتێکی دیکەش هەیە کە لە نوێترین دروستکراوەکانی ڕۆبۆتەکانن و زیرەکی دەستکرد ئەوەیە کە ئێمە ئەم ئەڵین هەموو شتێک لە دنیا چارەسەری هەیە مەگەر مەرگ. تەنیا مەرگ چارەسەری نییە. ئێستا ڕۆبۆتەکان ئەستاون بە دروستکردنی شێوازێک لە کەسێک کە مردووە گیانی لەدەست داوە بۆ چەند ساتێک ئازیزەکەی ئەچێ ئەیبینێت هەستەکەی پێ ئەکات هەمان کەس پیاسە ئەکات باوشی پیا ئەکات قسەی لەگەڵاکە بەڵام لە ڕاستیە بوونی نییە ئەمانە تا چەندە گرنگن کە مرۆڤ بتوانن بهێڵنەوە بۆی کە ئەو چۆنەڵە ئەو خەمانەی کە چارەسەریان نییە نەک چارەسەر بیان بۆ بکرێت بەڵکو لەگەڵیان تۆزە ڕابێت یاخود تەحاملی ئەو وەزعە بکات. زۆر باشە هەروەکو لە سەرەتای بەرنامەکەش ئاماژەت بە شتەکەی کرد گوتت 15 ساڵ پێش ئێستا مۆبایل لامان ئامێرێکی ئاسایی بوو ئەگەر بەو تەکنەلۆژیا بەرزەی کە ئێستا هەیە لەناو دانیشتنەکانمان لەناو دانیشتنەکانی خێزانی باسمان کردبا لامان زۆر زۆر سیر دەبوو اینجا شتێک هەیە لە سەروەی دەمەوێت تەکمیلەی وەیکەم ئەی ئەگەر بە جەنابت بڵێم بڵێم لە دوو دەی داهاتوو خەونەکانمان تۆمار دەکرێت کە خەوتم ئامێرێک لە لەسەر سەرم دادەنم بەیانی کە هەستام دەمەوێت دەتوانم خەونەکەی خۆم لە ڕێگای ڤیددیو ببینم ئەوە شتێکی تر ئەگەر پێت بڵێم پێت بڵێم مرۆڤ ئەوەندە زیرەک و ئەوەندە بەتوانا دەبێت لەمە بەدوا دەتوانانی یادگاریەکانی خۆی وەکو folder ێک دابزێنێتە سەر کۆمپیوتەرێک یعنی ئەوانە کۆمەڵک پەرسەندنن تەنها قسە نییە چۆن دروستبوونی موبایل کات خۆی خەڵک تەنها وای دەزانی قسەیە و پێشبینیە بەڵام لە ماوەی داهاتوو دڵنیام کە هەموو ئەو شتانە ڕوودەدا ژیان ئەوەندە خێرا دەبێت تەسەوڕ دەکەم هەتا ساڵی 2050 ئەوەندە گۆڕانکاری ڕووبدا ئەوەندە گۆڕانکاری ڕوودە کە لە تەخەیولی هیچ مرۆڤایەتێکدانی ئەو سپاس بەخوا من ئێستا خەریکی کتێب نووسینی کتێبەکەم بە ناوی ساڵی 2049 ساڵێکی بێزستان ئینشاءاللە کە کتێبەکەم تەواو بوو ناوەڕۆکەکەش هەر لە میدیای کوردستان 24 باس دەکەین هەر لەسەر پەرەسەندنی تەکنەلۆژیایە و لەسەر ئەو قۆناغانەیە کە تەکنەلۆژیا پێیدا تێدەپەڕی و لە ساڵانی داهاتوو چ ڕوو دەدا ینی شتی سەیر کە دیسان دەڵێم لە تەوەقعی مرۆڤایەتی نییە. مرۆڤایەتی نییە. کەواتە ئەمانە خۆی خۆی بۆ خۆشی ئەتوانین بڵین لە ڕووی پیشەوە لە ڕووی داهاتەوە گرنگێکی زۆریانە بێ گەروا بێت داهاتێکی زۆر دەست کەسەکە ئەکەوێت کە شێوازێک لەو شێوازاری ڕۆبۆتەکان دروست دەکات یان لە بواری IT یا زۆر پێشکەوتووە بێت چۆن بتوانین گەنجانی کورد هانی ئەوە بدەین کە هەمومان بە بەردەوام بیر لەوەکەین و داهاتێکی باشمان هەبێت لەو ڕێگەیە داهاتێکی باشیان هەبێت چۆن کار لەسەرەوە بکەن؟ دووبارە ینی داوا دەکەم کە لە زانکۆکان زۆر گرنگی بەو لایەنە بدرێ بەڕاستی ینی من بە کۆمەڵە قۆناغی خوێندن تێپەڕیوم کۆلێژی ئەندازیاریم تەواو کردیە بەشی network باوەڕکە تا زانکۆشم تەواو کرد router م نەبینی یعنی کە router device ێکی زۆر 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 سادەیە لەناو زانکۆکان ئەو شتە نییە یعنی ئەگەر دروستیش بکرێ یانەوە تێ زیرەکی مامۆستاکانە یانەوە تێ تەڵەبەکە زۆر حەز دەکا بە پەرۆشەوە هەڵدەسی لە دەرەوە پەیدای دەکات ئەو زیرەکەی کە ئەمە هەمانە لە کوردستان بەڕاستی کورد IQ ی زۆر بەرزە یعنی گەنجی کورد زۆر زیرەکە زۆر زۆر پێویستە پشتگیری بکرێ ئەگەر پشتگیری نەکرێ بەڕاستی نازانم ئەکید بێبەش دەبین لە هەموو گۆڕانکاریەکان و من دڵنیا دەکەمەوە هەموو لایەنەکان دڵنیام لەوەی کە ئەگەر لە هەموو کوردستان لە هەموو پارێزگەکانی کوردستان سەد گەنجی زیرەک هەڵبژێردرێتن یەک ساڵ لەژێر چاودێری کۆمەڵک پسپۆر و هەموو لایەنەکانیان لە بۆ فەراهەم بکرێ ئەو کات ئەمن لێرەوە بە زەمان یعنی مەسوولەتی ئەو هەڵدەگرم بزانە کورد دەبتە خاوەنی چ داهێنانێک دەبتە ینی گەنجی ئەوەندە زیرەکمان هەیە بەڵام پشتگوێ خرا. لە بەدیلی وی کۆمەڵێک شت هەیە کە ئەمە هیچ پێویستمان پێیان نییە لەناو کۆمەڵگای ما ئەفزەڵێتیانە بۆوانە. دەستی تۆ خۆش بێت کاک کێوان حەسەن ڕاوێژکاری تەکنەلۆژیا ئەم بەیانیە لەگەڵمان بووی باسی سوودەکانی تەکنەلۆژیا و زیرەکی دەستکرد و هەروەها مەترسیەکانیشمان کرد بەو هیوای کە ئێمە بەلایەنە باشەکەی بەکاری بهێنین و ئەوەی کە سوودەوەری بگرین بە بوونی ڕاوێژکارانی وەکو ئێوە لە بواری تەکنەلۆژیا. دەستان خۆش بێت. زۆر سپاس، دووبارە خۆشحاڵ. سپاس. بەیانتان.